ئێمە ئەمڕۆ کە ئەم جومایەمان لە مزگەوتەی گەورەی پیرە مەگرونەوە کردووە، تەنیا لەبەر ڕەزامەندی خوایە و بەڕاستی بڕیارەکانی لیژنەی تەندروستی و لیژنەی فەتواش. ئەم بڕیارانە هەمومان ئێمە وای لێ تێگەن کە بڕیاری سیاسین، بڕیارەکان بۆ مەسلحەت و بەرژەوەندی و وەزع و ژین و ژیانی خەڵک و میلەتەکە نییە. ئێستا بۆتان ڕوندەکەمەوانێ کە بۆ ئێمە ئەم جومایەمان کردووە، چونکە ئێمە کاتێکم جومایە ئەکەین لەگەڵ جنابتاندا هەمومان تەنها مەبەستمان ڕەزامەندی خوای گەورەیە. لا نريد منكم جزاء ولا شكورا. مەبەستمان ئەوە نییە هیچ حیزب و لایەنێ بێ هەڵمان بژێرە و ماکابانددان پەرلەمان و وەزیر و نامان بچێتە ناو ناوانەوە. نامانەوێت هیچ حیزب و لایەن و ڕێخرا و گرروپێک بێ پارەمان بداتێ و ئێمە بۆ پارە ئەم قسانە بکەین. و ئێمە هیچ کاتێ بە تەماژین تەلەفیزۆن و ڕاگەیاندن و فەیسبوک و پەیج و تۆڕە کۆمەڵایەتیەکان بە شان و باڵمانە هەڵ بڵێن و بلەن بەخوا ئازان و دژی حکوومەتێگە وەستنەوانێ. نایەمە ئێمە دژی ئەم وڵاتە نین، ئێمە دڵسۆزی وڵات و کوردستان و میلەتە موسڵمانەین. واللهی بڕیارەکان بە سیاسی تێگەین، بۆیە ئێمە ملکەچیە و ڕێنمایی ئەو بڕیارانە نابینەوانەیە. لیژنەی فەتوە، لیژنەی تەندروستی، ئێوە ئەگەر بەڕاستی مەسلحەت و ژین و ژیانی ئەم میلەتەتانەوێ کاتانەوێ خەڵک ژیانێکی خۆش و سەلامەتی و تەندروستی و لەش ساغیەکی تەواوی هەبێ، ئەوە بەڕاستی ئێوە داکۆکی بکەن لەوەی کەوا حکومەت ئەبێ دزی و گەندەڵی نەیەڵێ، ئەبێ و هەموو دەرمانێک سپارەی بە قاچاق دێتا مڵاتەوە با ئەوە بنەبڕ بکرێ، نەگەو هەموو دەرمانێک سپار و ژەهراویە ئەهێندرێ بە قاچاق و ئەکرێتە ناو گەر و ناو مەعیدەی ئەم ئینسانە موسڵمانە کوردەوە. ئێوە گە ڕاست دەکەن وەرەقەی عیادەکان کەن بە 5000 دینار، ئەم خەڵکان لەم وەزعی بێبژێوی و بێکار و بێکەسابەتەدا، لەم وەزعدا کە مەعاشی بە لێبڕینەوە دەبڕێ، کە نەوت بە تەواوەتی بەرزیش بۆ تەوانێشتا لێبڕینەر بەردەوامە، کەچی لەم کاتەدا کە خەڵک بێوەزع و بێژیانە، ئێوە وەرەقەی عیادەکانتان هێشتا 15000 و 20000 دینارە نەتان کردو بە 5000 دینار. دەیوەرن ئەمەلیاتەکان و نەشتەرگەریەکان و نرخی دا و دەرمان لە وڵاتەدا کەم بکەنەوانێ. ئێوە گە ڕاستەکەن دین و ژینی خەڵکتان لا مەبەستە، وەرن تەنەکەی ڕۆن جاران بە 25000 دینار بوو، ئێستا بۆ بە 33000 و ئەوە 9000 دینارە وەرەکەمی کەنەوانێ. وەرن لە وڵاتەدا کار و کەسابەت بۆ خەڵک بکەنەوانێ، با ئەم هەموو گەنج و لاوەی کاروواسەری خۆی ئەلەگرێ، ئەم هەموو گەنج و لاوە ئیش و کاری بۆ بدۆزنەوانێ لەم وڵاتە پر خێر و بەرەکەت و نەوتەدا. باشە لیژنەی تەندروستی و لیژنەی فەتوە، ئەمڕۆ کە جومعەیەیە، ئەمڕۆ بەدەیان هەزار کەس لەو سەیرانگای دووکانە و شوێنە سیاحانە هەمووی کۆبوونەتەوانێ، ئەو هەموو مەتعەم و ئەو هەموو کابینەوە و هەموو خەڵکە بەدەیان هەزار کەس بەسەریەکە کۆبوونەتەوانێ و تەلەفۆنم کردووە لەگەڵ دوکانە. ئەمان لە خۆمەوە قسەیە ناکەم، ئەم بازاڕە لێ جمەی دێ هیچ بەر ناکەوێ، بەدەیان هەزار کەس خربوونەتەوانێ. ئەمە کۆرۆنای پێوە نییە، تەنیا داخستنی مزگەوتەکان کۆرۆنای پێوەیە. بۆیە من وا حاڵیم کە داخستنی مزگەوتەکان مەبەستە سیاسیە گەورەکەی لە پشتەوەیە، نەک مەبەستە مەسلحەتەکەی خەڵک بێ. دەیوەرن لیژنەی فەتوە، ئەمەم و قەیرانە ڕووی لە وڵاتە کرد، لیژنەی تەندروستی، ئێوە هەمووتان کە مەبەستان ئەڵێن مەبەستمان ژیان و گوزەرانی خەڵکە، وەرن ئەم وڵاتە پرخێر و بەرەکەتە، ئەم هەموو خەیران و کێشەی هەیە، ئەم هەموو قاچاقچێتی دەرمان و خواردنیەک سپار و نەوتە هەیە، ئەم هەموو دزی و زوڵم و گەندەڵی هەیە لەم وڵاتەدا، مەعاشی خەڵکی مووچەخۆری داماو لێیە بردرێ. ئەی بۆ ئێوە باسی ئەوە ناکەن و حکومەت مقەیەتکەن بەوەی جیرفانی خەڵک چاکە، مەعاشی خەڵک چاکە، کە خەڵکەیە مووچەخۆرەیە لەم کوردستانەدا، دەفتەرێ دوو دەفتەر 50 وەرەقەی لای حکومەتە بەبێ یاسان لێی بڕیوە. دەوەرن ژیانی خەڵک باشکەن، داوایەوە بکەن با خەڵک جلفانی پڕ بێ، با هەرزانیە بێ لە وڵاتەدا، وەرەقەی عیادە و دا و دەرمان و عملیات و نەشتەرگەریەکان با هەرزان بکرێ. خەڵک کە جلفانی پڕ بوو، جلفانی گەرم و گوڕ بوو، وەڵڵا مەعنەوێتی بەرزە بێ، نەخۆشیش پێی ناوێرێ.
بلام تو هر بیم لمزگوت کان با علی و مزگوت کان داخلی ما بریاری سیاسیه ای چیه کل و مخلک کاروات او درو دشته او به هزاران کز درو دشته بیک و کوب و تو مطعم برناکه و دوکان برناکه همو خلق بس بسر یک هوا ای چیه کل و هولو بازار و هتل و موتیلانی کش و روش کراو نتوانه تنیا کرونا لمزگوت هیا والله ای و شاید مسلمان بر زکان لمس گوتی گوری پیر مگرونه دا اگر دک از دپار و توشی کرونا بیه اما خمان مزگوت کان داخین بوی ایما رن ما یکان و بریار کان بس یاسی زانی نگب بر جواندی ملتو خلق مسلمان که بوی زور جو نادین ببریار و رن ما یکان اگینا برواش مانه یا نخوشی شه خو پاریزیش خمانی لی پاریزین بلام ترس خراب و هرگز زدین نترسین.